هەتا ئەو ڕۆژە ئەمرم بۆ گەلی کورد تێکۆشم هیچ دژمن یەک پارچە کاسەی ناهەقی پڕ بووە بە مەزمونێکی زۆرمان لە شەڕی براکوژی لەم دەوەرەدا بینی بەڵایە دەک لە هێز و بازوودا ئەم کوردە هەتا ئێستەفتری نەبردووە جەماوەری بە شەرفی هەڵەبجە خەڵکی خۆڕاگری کوردستان لە کاتێکدا کوردستان و عێراق و ناوچەکە بە قۆناغێکی زۆر ئاڵۆز و هەستیاردا گوزەر دەکات لە کاتێکدا هەرێمی کوردستان گیرۆدەی دەیان قەیرانی کەمەرشکێن بووە لە کاتێکدا خەڵکی ئەم هەرێمە غەرقی زلکاوی بێزاری و ناومێدی بووە کەچی دژمنان و داگیرکەرانی کوردستان بەردەوام و بە هەموو شێوازێک خەریکی پیلانگێڕین بۆ هەڵگرساندنی ئاگری شەڕ و ئاژاوە لە نێوان ڕۆڵەکانی گەلەکەماندا نوێترین نەخشە و پیلانی گڵاویش لەلایەن ئەردۆغانی فاشی و دەستگای میتی بەدناوی تورکیەوەدا ڕێژراوە بۆ خۆشکردنی ئاگری شەڕ لە نێوان باکوور و باشووری کوردستاندا بە تایبەت دوای شکستی سەرشۆڕانەی ئەردۆغان و ئۆردوەکەی لە ئۆپەراسیۆنی هەفتانیندا و بۆ هێنانەوەی ئابڕووی تکاوی زۆر شێلگیرانە لێبڕاوە و ئەگەر هەوڵ و هێمەتی هێز و لایەنە دڵسۆزەکانی کوردستان و هەڵوێستی مەردانەی جەماوەر نەبێت دوور نییە ئاگری ئەو شەڕە نەگریس و نەخوازراوە جارێکی تر بەمان سووتێنێت بۆیە ئێمە لە هەڵەبجەی شاری شەهیدان و پایتەختی ئاشتیەوە داوا لە خەڵکی بە شەرەفی کوردستان و ڕەوەندی کوردی لە هەندەران دەکەین کە هەمووان یەک دەنگ و یەک هەڵوێست دژی نەخشە و پیلانە گڵاوەکانی ئەردۆغان و دەوڵەتی تورک بینە دەنگ هەروەها داوا لە هێز و لایەنە سیاسیەکانی هەر چوار پارچەی کوردستان دەکەین کە هەموو هەوڵەکانیان بخەنە گەڕ بۆ پوچەڵکردنەوەی ئەم پیلانە گڵاوەی داگیرکەران لە هەمان کاتدا داوا لە هێزەکانی پێشمەرگە و گەریلا و شەڕڤانان دەکەین کە لولەی ئاگرنی چەکەکانیان بە یەک ئاراستە و بەرەو ڕووی سنگ و سەنگەری داگیرکەران بکەنەوە و لە ژێر هیچ گوشار و فەرمانێکدا شەڕی هاوزمان و هاوخێنەکانیان نەکەن باچی تر بە ناکۆکی و ناتەباییەکانمان دڵی داگیرکەران خۆش نەکەین و ئازاری ڕۆحی دایکی نیشتمان نەدەین دڵنیابن ئەگەر ناکۆکی و ناتەباییەکانمان وەلانێین و یەک دەنگ و یەک ڕیز و یەک هەڵوێز بین هیچ دژمن و داگیرکەرێک ناتوانێت زەفەرمان پێ برێت سەیری ڕووبارەکان و کرد هەر هەمووی بە خوێن پڕ بووە ئەمە هەمووی کوردی منە بەدەستی دوژمن